بەشی چوارەمی پرۆژە یاسای چاکسازی کە ئێستا پەرلەمانی کوردستان تاوتوێی دەکا تایبەتە بە یەخستنەوە و ڕێخستنی هێزەکانی پێشمەرگە. پەرلەمانتارانیش گفتوگۆی چڕ لەسەر مادە و بڕگەکانی تایبەت بە پێشمەرگە و هێزەکانی ناوخۆ دەکەن. گەلێکی باشە پێنگاوێکە بێتە هاوێتن بۆ هەندێ و پێشمەرگە هەمی یەکێکە حسابیدا بێتن و ڕۆژێکێژی هەمی بکەوێتە بن فەرمانداریە وەزارەتە پێشمەرگە. دیسان ڕێکخستنە پاسەوانە پاسەوانن یەن لایەنێن سیاسی یەن بەرپرساەن هەمی یەکێکە پاسەوانی دا سەر وەزارەتە نافخۆە بێنە ڕێکخستن و موچە وواوێتوان هەمیتە ڕێکە وەزارەتە نافخۆدا بن ئەف خاڵە بۆ مە گرنگ بووم تایبەت وەکو ئەم لژنە پێشمەرگێت. پرۆژە یاسای چاکسازی بە تایبەت مادەکانی پەیوەست بە یەخستنەوە و ڕێخستنی پێشمەرگە زۆرترین کۆدەنگی لایەنە سیاسیەکانی بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان لەسرە، کە پۆستی فەرماندەی گشتی هێزەکانی هەفتا و هەشتای پێشمەرگە لەلایەن ئەو دوو لایەنەوە بەڕێوە دەبرێت. لە ڕووی مەدانی هێزی پێشمەرگی کوردستان پێویستی بە یەکگرتنەوەی پێویستە لە چوارچێوەی منظومەی دیفاعی هەرێمی کوردستانە یەک بگرێتەوە بۆ ئەوەی سیمای بەدامەزراوە بوونی دەسەڵات سیمای کوردستانێکی بەهێز جەوهری کوردستانێکی بەهێز دەربکەوێت کە کارنامەی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان. درێخستنەوەی هێزەکانی هەفتا و هەشتا لە زەروریاتەکانی ئیدارەدانە لێرە لە هەرێمی کوردستان. بەڵام خۆتە زانی هەریێکێک لەو پرسانە پەیوەندیدار بە زیاتر پەیوەندیدار بە عیلاقاتی نێوان یەکێتی پارتی پێویستی بە خۆشکردنی زەمینی. حکومەتی هەرێمی کوردستان بە هاوکاری هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش بە تایبەت وڵاتانی ئەمریکا و بریتانیا و ئەڵمانیا پرۆژەیەکی 35 خاڵیان بە ناوی پێشمەرگە لە ئایندەدا بۆ ڕێخستنەوەی هەیکەلی وەزارەتی پێشمەرگە ڕاگەیاند. تا ئێستا بەشێک لە خاڵەکانی ناو پرۆژە چاکسازیەکە جێبەجێکراون. دیارترین خاڵەکانی ناو پرۆژەکەش ستراتیژی سەربازی و بە ئەلیکترۆنی کردنی موچە و کارنامەی سەربازیە. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.